گەڕانەوەی ئیشق بە پێنووسی شاعیری لاو هیوا عەبدوڵڵا زڕگوێزی، خوێندنەوەی ئازاد پێنجوێنی. زەمەنێکە خۆشەویستیمان ون کردووە. لەگەڵ هاتنە خوارەوەی هەر تنۆکە بارانێک و هەر تنۆکە شەونمێک کە ئاوێزانی چاوم دەبن و دەبنە دڵۆپێک فرمێسکی چاوم و باخی وشک نەبووی ئەوینمی پێ تەڕتر دەکەم تا بۆ ئەبەدی بە کەسکی و شکۆفەی جوانییەوە بمێنێتەوە. سەفەرێک دەکەم بە کۆڵانەکانی سلێمانیدا و لەگەڵ منداڵیمدا بە ترسەوە پیاسەیەکی گەڕەکە دێرینەکانی ئەوسای شاردا دەکەم. من و هەناسەیەکی سارد وەک سروەی بەیان و ئاوی سازگاری کانییەکەی بەر ماڵانی گەڕەکی خانووە قوڕەکان، شوێن پێی خۆشەویستییە کاڵبووەکان تۆخ دەکەینەوە و هیواکانیان دەنووسینەوە و شووشەی عەترە بەتاڵەکانی ڕۆحی لێ پڕ دەکەینەوە. من و هاوڕێ خنجیلەکانی ڕۆحە ساواکەی جارانم سەفەرێک دەکەین بە نێو شەقامە بێنازەکانی شاردا و هەگبەی خۆشەویستی مرۆڤایەتی و هەوای پاکی سروشت و میهرەبانی و ڕاستگۆیی و دڵپاکی بەجێماوی یارانی ئۆغرکردوو پڕ دەکەین و دەیگەڕێنینەوە نەبادا ببێتە سەرابێک و بێ ڕەحمانە لەبیری بکەین. ئەمڕۆ لە مەڵکەندی و سبەی لە کانێسکان و سابونکەران و حاجی حان و دووسبەی لە ئابڵاخ و شێ محێدین و چوارباخ، بەڵێ چوارباخ، دایکم دەڵێت تۆ لە چوارباخ لە دایک بوویت. قوربانی ماڵی دڵت و گەڕەکی چوارباخ و تۆزی بەر پێت بم دایکە. هەموو گەڕەکێک بۆنی دایکمی لێ دێت. دایکم سەرەتا و کۆتایی تەمەنمە و نشینگە و نیشتمانمە دایکم. هەنگاوەکانم دەمبەنەوە بەرەو لای بینا تەواو نەکراوەکەی باوکم. زەرعەی خۆشەویستییەکانی باوکم بە تەواونەکراوی بەجێماوە و پێم وایە هەرگیز زەرعە ناکرێت. ئاخر هیچ متر و فوتێک ناتوانێت قیاسی خۆشەویستی باوکم بگرێت. زەمەنێکە خۆمان و هاوڕێ و یارانی نیشتمان و خۆشەویستیمان ون کردووە. زەمەنێکە، زەمەنێک.